قسەکەین لەسەر ناوەکان و ئەوەی کە ناو بە یەکێک لە سەرەتاییترین دیارییەکان ناوزەند دەکرێت کە دایک و باوکێک ئەیبەخشن بە منداڵەکەیان، جا زۆر جار ئەم کەسە کە کاتێک خاوەن ناوێکە تا ڕادەیەک ئەبینیت ئەو ناوە کارەکاتە سەری و هەروەها تێڕوانینی کۆمەڵگاش بۆی و ئەوەی کە بۆ نموونە شێوازی مامەڵەکردنیان، بەرکەوتنەکانیان و کۆمەڵێک بەدواداچوونی زۆر هەیە، ئەوەی کە بۆ نموونە دەرکەوتووە کەسانێک کە ئەو ناوانەیان هەیە کە ئەرێنیترن، ئەبینیت زۆر جار لە بەرکەوتنە یەکەمەکانە زۆر کەس پێشوازی زیاترەوە کات کە لەگەڵ ئەمان پەیوەندی دروست بکات، ببێت بە هاوڕێ، با بڵێن لەگەڵی هاتوچۆ بکات، بەڵام زۆر جار لانەی بە پێچەوانەوە ئەو ناوانەی کە لانەی بەو شێوەیە زۆر ئەرێنی نەبن ئەبینیت خەڵکانێ زۆر لە یەکەم جارا پێشوازی نەکەن پەیوەندی لەگەڵ ئەم کەسە دروست کەن و یەک دنیا بەدواداچوونی تر لە بواری ناوە کرا. جا ئێمە لە تەوەری ئەم بەشەمان قساکەین لەسەرەوەی کە بەڕاستی ناوێک تا چەند ئەتوانێت کار بکاتە سەر کەسەکە و هەروەها لای خۆشمان لە ئێستایا ئەبینین شەپۆلی ناونانمان هەیە. ڕەوەند لە پڕا ئەبینی چەند ساڵێک کۆمەڵگا ئەیگرێ بە کۆمەڵی لە ناوەکانەوە ئەینێن لە مناڵەکان. زۆر کەسیش هەیە لەم نێوەندەیا بینی داهێنانەکە خۆی ناو دروست ئەکا یان بەدوای ئەو ناوانەیا ئەچێ کە دەگمەنە. قسەکەین لەسەر ئەوەی کە ناو لێنانێکی جوان ئەتوانێ بە پێی چی بێت و تا چەند کۆمەڵگاکان شوێنی جوگرافیایی ئەمانە ئەتوانێ کار بکاتە سەر ئەم شێوازی هەڵبژاردنی ناوە. هەربۆیە ڕێنە لای بەڕێز دکتور بێستون حەسەن سەرۆکی بەشی زمانی کوردی لە زانکۆی سلێمانی بۆی کە بەڕێزیان لەسەر ناو زیاتر زانیاریمان پێشکەش بکات. دکتور گیان سڵاوی لێ بێت، زۆر بەخێر بێیت. بەیانیتان باش، زۆر سپاس بەڕێزن، دکتور سپاستان ئەکەم. جا پێش ئەوەی کە تەوەرەکەمان دەست پێ بکەین بەڕێزت باست کرد وتت بۆ نمونە لەوانەیە لە هەموو بۆ نمونە ڕۆژهەڵاتا بگەڕێی بێستونێکی تیا نەدۆزرێتەوە یاخود بۆ نمونە لەوانەیە لە شوێنێکی تر ناوێکی کوردی هەبێ بەڵام لە ناوچەیەک هەر نەیدۆزیتەوە. بەڕاستی چی کارەکاتە سەرەوەی کە ناوێک لە شوێنێکا زۆر باو بێت؟ بەیانیتان باش. ڕاستیەکەی بەپێی شوێنی جوغرافی دابونەریتەکان جیاوازن، کلتورەکان جیاوازن. یەکێک لەو پەیوەندیانەی کە هەیە لە نێوان زمان و کلتورە، یعنی ئەو کاریگەریانەی کە هەیە لەسەر زمان کلتورە. بێگومان کلتوری هەر نەتەوەیەک کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە لەسەر ناوەکان، ئینجا کلتوری ناوچەیەک بۆ ناوچەیەکی تریش ئەگۆڕێت. باشە. ئەگەر سەرنج بەن لە زمانی کوردیا ئێمە ناوی گوڵەکانمان بۆ کچەکانمان هەڵبژاردووە، نێرگسە، شەوبۆیە، نەسرینە، ئارامە، هانایە، دکتۆر من هاناشم بیستووە. بەڵێ. بۆ؟ چونکە ئەمەمانەوێ کچەکانمان ناسک و جوان بن. یانی گۆڵ ناسکە، جوانە، بۆن خۆشە. بەڵام ناوی شاخەکانمان بۆ کوڕەکانمان هەڵبژاردووە. ئەزمەڕە، مەسەلەن هەورامانە، بۆ نموونە مەشینە، ئەوانەمان بۆ بۆ کوڕەکانمان هەڵبژاردووە. چونکە بۆ کۆمەڵگا و کلتوری ئێمە ئەوێ کوڕەکان بەهێز بێت. یانی چونکە لە خەباتی ڕزگارییا ئێمە بەرەنگاری دوژمنەکانمان بووینەتەوە، کلتورەکە وا ئەخوازێ کە ئافرەت ناسک و جوان بێت و کوڕیش بەهێز و بەتین و بەقوەت بێت. ئەمە کاریگەری کەلتورە لەسەر ناو. ئینجا ئەکرێت ناوچەیەک لەگەڵ ناوچەیەکی ترا جیاواز بێت، ناوێک لە هەندێک شوێن هەبێت لە هەندێک شوێنی تر نەبێت. بە سەرنجدان مەسەلەن بۆ نموونە لە زاخۆیا تەنها لە زاخۆیا لە باشووری کوردستانە ئیسلام ناو بووە بە ناو. یانی ئیسلام وەکو ناوی ئایین بووە بە ناو. لە سلێمانیا تەنها لە سلێمانیا جەزا ناوە. لە ناوچەی پشدەر و بتوێن وسوو، خدر، ڕەسووڵ ئەمانە ناون. یانی زۆر زۆر بڵاون. لەبەرئەوە ئەکرێت ناوێک لە شوێنێک هەبێت لە شوێنێکی تر نەبێت. یان بەپێی کۆمەڵگاکان. بۆ نموونە کۆمەڵگای هەورامان ئەگەر وەکو مقاتەعەیەک وەریگرین کۆمەڵگایەکی ئایینییە. بڕۆ هەرچی ناوی پێغەمبەرانە درودی خوایان لەسەر بێت لەوێ هەیە ناوی مناڵەکانە کۆمەڵگایەکی ئاینیە و ناوی سەحابیەکان هاوڵانی پێغەمبەر درودی خوای لەسەر بێت لەوێ هەیە ناوەکان بڕۆ شوێنێکی وەکو کەرکک لە بەرەوەی شوێنی ململانێی نەتەوایەتی و سیاسیە ناوەکانی ئازاد و ڕزگار و خەبات و ئەمانە زۆرترە یعنی کەلتوری کۆمەڵایەتی لە ناو زمانەکە ڕەنگاتەوە لە ناو ناوەکانیشا ڕەنگ باشە دەیاتەوە. دکتۆر چی بۆ ئێستا گونجاوە دایکان و باوکانێک کە ڕەنگە لە داهاتوویەکی نزیکا بڵێن خوای گەورە مناڵێکیان پێ ببەخشێت یانی گرفتێکی گەورە لایەن ناوی مناڵەکەیانە ئەگەڕن بە دوای ناوێکا لە لەم پرسیارەکان لەو پرسیارەکان تەنانەت جاری وایە پەنا بەنە بە سۆشیال میدیا ناوێکی خۆشی کوڕم پێ بڵێن ناوێکی خۆشی کچم پێ بڵێن چۆن دایکان و باوکان بۆ ئەم سەردەمە بگونجێت ناوێکی خۆش بۆ مناڵەکەیان هەڵبژێرن؟ پرسیارێکی گرنگە، مناڵ پێش ئەوەی لە دایک بێت هەر ئێستە کلتوری کۆمەڵایەتی کۆمەڵگاکان وایە ژووری نووستن، سیسەم، جلوبەرگ، هەموو شتێکی بۆ ئامادە ئەکرێت. لە دوای ئەوەی کە زانستی پزیشکی دەری خست ئەم مناڵە نێرە یا مێیە، ئەبێ ناوەکەشی بۆ ئامادە بکرێت. و گەورەترین کارەساتە تۆ لە خەڵک داوا بکەیت ناوت بۆ هەڵبژێرن، ئەبێ دایک و باوکەکە خۆیان ناو بۆ مناڵەکان بدۆزنەوە. یانی هەر ئەبێ کۆبوونەوە بکەن بۆ بۆ ناونانی مناڵەکەیان. ڕاستیەکەی ناوەکە ئەبێ ناوێکی مۆسیقی بێت و ناوێک بێت ئەگەر سەر بە زمانەکەی خۆت بێ باشترە و واتای هەبێت و مەجای ئەوەی تیانە بێت کورت بکرێتەوە یا درێژ بکرێتەوە یا تان و تەشەری لێ لێ دروست ئەمە گرفتەکەیە بۆ نمونە چەند ناوێکمان هەیە کورتەکرێتەوە یان شتێکی بۆ زیاکرێت یان هەر ناوەکە بە تەواوەتی تێکەشکێنرێت و شتێکی تری پێ ئەوترێت لەقەبێکی لێوت. بەڵێ جا ئەبێت دایک و باوکەکە ئاگاداری ئەوە بن تەنانەت ئاگاداری ئەوە بن کە ئەم مناڵە گەورە ئەبێ ئەچێتە ناو کۆمەڵگاوە ناوەکە بە جۆرێک نەبێت لە ناو کۆمەڵگایە سبەینێت جێگەی تانە و تەشەر بێت بۆ ئەم مناڵە خۆی ڕاستیەکەی ویستم ئەوەتان پێ بڵێم هەر کەسێک ناوەکەی خۆش بێ یا ناخۆش بێ پەیوەندی بە خۆیەوە نییە ئێمە ئێستا سێ کەسین لێرە دانیشتون هەریەکەمان ناوێکمان هەیە ینی ئەگەر ناوەکەی من خۆش بێ ناخۆش بێ پەیوەندی بە دایک و باوکمەوە هەیە نە ئازایەتی خۆمە نە خراپی خۆمە هەند هەر نەک ئەوە هەندێک شت هەر بۆی ڕوون بێت لە لای بینەرانی بەڕێز خەڵکی کوێیت ناوت چییە سەر بە چ هۆز و عەشیرەتێکیت، سەر بە چ نەتەوەیەکیت، سەر بە چ ئایینێکیت، باڵات بەرزە یا کورتە، جوانی یا ناشرینی، پەیوەندی بە خۆتەوە نییە. خۆت هەڵت نەبژاردووە. لەبەرئەوە ئەمە نە جێگەی شەرمە، نە جێگەی شانازییە. من ناوم بێستوونە، لەدایک بووم وتویانە ناوت بێستوونە. ئیتر خۆ خۆم خۆمم ناو نەناوە تا ناوەکەم ئەگەر خراپ بێ شەرمەزار بم ئەگەر باشیش بێ شانازی پێوە بکەم. بەڵام دکتۆر زۆر جار هەر ئەم ناوە کارەکاتە سەر هەم هەستی ئێمە بۆ خۆمان هەم تا ڕادەیەکیش ئەوەی کە کۆمەڵگا چۆن سەیرمان ئەکا. زۆر ڕاستە تەواوە لەبەرئەوە ئەبێ دایک و باوک هۆشیار بێت یانی ئەگەر ناوەکە ناوێکی دەگمەن بێت و ناوێکی کۆن بێت یان بۆ نمونە ناوێک بێت کەسەکە کەسێکی تاوانبار و موجریم بوو بێت لە مێژووە یان ناوێک بێت بە نەوعێک لە نەوعەکان سلبی بێت نێگەتیڤی بێت کاریگەری لەسەر دەروونی تاکەکە هەیە گرنگترین شت لە لای تاک ئارامی دەروونە یعنی تۆ بە ئارامیەوە بڵێ ناوم فلانە کەسە لە قۆناغێکی گەورەترا من پێم وایە خەڵک ئەتوانێت ناوی خۆی بگۆڕێت ئینجا وەکو ئەوە پەیوەندی بە هۆشیاری دایک و باوکەکەوە هەیە جاری وا هەیە باوکەکە کچێکی خۆش ویستووە بە نسیبی نەبووە کە خێزان دروست ئەکات و کچێکی ئەبێت ناوی ئەو کچەی لێنێت کە خۆشی ویستووە یان دایکەکە ناوی ئەو کوڕی لێنێ کە خۆشی ویستووە بەڵام نازانێت ئەمە ستەمێکە چونکە بۆ ناو بەپێی قۆناغەکانە گۆڕێت یانی هەندێک ناو هەیە هی سەردەمی ساڵی هەشتاکانە. باشە دکتۆر من شتێکی تریشم بینیوە ببورە سار قسەشەکەیت ناوی مناڵەکە نراوە بە ناوی باوکیەوە بۆ نمونە کوڕێکە نراوە بە ناوی باوکیەوە بە هۆکاری ئەوەی تاکو ئەم لەدایک بووە باوکی کۆچی دوایی کردووە. بە هەموو شێوەیەک ئەگەر یانی بە دوای ئەوەیان نەگەڕێن ناوێک بێت ئەو کەسە لە من هاوڕێکی خۆم وایە ناوی خۆی و ناوی باوکی یەک لە پاشەڕۆژا پێی ئاسوودە بێت ئەوە ستەمە لەو مناڵە ئەکرێت یانی تۆ چۆن مولزەمی وەکو باوک ژووری نووستن و خواردن و جلوبەرگی بۆ دابین کەی ئاواش مولزەمی کە ئەبێ ناوێکی خۆشی ئەم بۆ کوڕە دابین لە کەی. قوتابخانەیە بەیەکەوە بووین دکتۆر بەڵێ. هەر بەوە ئەگەیشت یانی ئەم ناوەی خۆی کە ناوی خۆی و ناوی باوکی یەکێکە شیکاتەوە بۆ ئێستا مامۆستاکان. کۆمەڵگا ئێستا خێزانە ئاینییەکان ئەوانەی کە شێخن لە لە لەم شارانەی کوردستانە یانی ئەپەڕنەوە بۆ ئەو ناوانەی وەکو سەعید و مەحمود و مستەفا و ئەوانە کە ناوی شێخی لەگەڵا بگونجێت شێخ مستە یانی لەگەڵ ڕێزما یانی وەکو ئیهانە نا وەکو زانیاری ئەمە جۆرێکە لە ستەم لەو مناڵە ئەکرێت چونکە بۆ مناڵێک هاوڕێکانی ناویان سەهەند و ڕەهەند و ئەوانە بێت شێخ لاز ناگونجێت ئا گوناحە یانی ئەو ناوێکی تری هەبێت کە ناوەکەی هی سەردەمی 920 ەکان بێت. یا دکتۆر بۆ نمونە ئەبینیت هەندێک جار کۆمەڵێک ڕووداو ڕوویداوە تاڵ بووە بۆ نمونە لە کاتی کۆڕەوەکەیا زۆر جار ئەوەی کە لەو کاتەیا ڕوویداوە بۆتە هۆی ئەوەی کە ناوی مناڵەکە بگیرێتەوە لەو ڕووداوە ناخۆشانە. لەوە لەوە خراپتریش هەیە یانی خەڵک هەیە ئێستا ناوی چەتۆیە یانی یانی ڕێگری خەڵک هەیە ناوی زریانە یانی نەهامەتی و نەگبەتی بۆ نمونە خەڵک هەیە ناوی کۆڕە و کۆڕە و ئاوارەیە بەڵێ ئاوارە یعنی ئەمانە با دکتۆر ناوەکان نەهێنێ ناوی پەژارەیە لە دڵی خۆی لە خۆی دامێنێتەوە نا نا یعنی بەس لەگەڵ ڕێزما خۆ ئەو کەسە یعنی بڵێ چی ئاو ناوەکەی ئاوا نراوە ناوی فرمێسکە ناوی شەرمنە ناوی خەمگینە خەمگینە شەرمنە ئەمانە یانی ئەم ناوانە لە پاشەڕۆژا کاریگەری لەسەر دەروونی کەسەکە بێت. بە کورتیەکەی ئەو کەسە کە ڕۆشتە شوێنێکەوە ئەبێ مورتاح بێت لەگەڵ ئەوەی کە ناوەکەی خۆی بهێنێت، ئاسوودە بێت لە ناوەکەی چیە بە ئاسوودەییەوە ناوەکەی خۆی باشە بهێنێت. دکتۆر گیان هەر سەبارەت بە ناو و ئێمە چ ناوێکمان هەیە و تا چەند ڕازین لە ناوەکەی خۆمان هاوکارمان پەیوەند بە دەستخۆشیەوە ڕاپرسیەکی بۆ ئامادە کردووین پێکەوە بینەری ئەم ڕاپرسیە بین و ئەگەڕێینەوە لای بەڕێزت. ناو تایبەتمەندیەکە کە هەر لە سەرەتای لەدایکبوونەوە دەدرێت بە مرۆڤەکان، هەر کەسەمان کاتێک لەدایک ئەبین بە ناوێکەوە بانگ ئەکرێین، بەڵام ئەم ناوە لەو کاتەیا هەڵبژاردەی خۆمان نیە، کاتێک کە گەورە ئەبین لەسەر خواستی خۆمان نیە لەوەی کە ئێمە ئەو ناوەمان بەدڵە یاخود ئەو ناوەمان بەدڵ نیە. من ناوم پەیوەندە، من خوشکە گەورەکەم ناوی ناوم و ناوەکەی خۆشم زۆر بەدڵە، هەرچەندە ناوەکەی من کوڕانەیە بەڵام ئێستا ناوی پەیوەند بۆ من بووە بە شوناسێک و تایبەتمەندیەکی من. ئینجا ئێمە ئەمڕۆ ئەمانەوێت لەسەر تەوەرەکەمان لەسەر ئەم بابەتە کە ڕۆژی نۆ ی نیسانی هەموو ساڵێک بە ڕۆژی نیشتیمانی ناوی خۆت داندراوە ئەمانەوێت کۆمەڵە هاوڵاتیەک بدوێنین بزانین ناوەکەی خۆیان بەدڵە کێ ناوەکەی بۆ هەڵبژاردوون ئەگەر ئێستا هەڵبژاردەیەکی تریان بەنێ ئەم ناوە بۆ خۆیان هەڵەبژێرنەوە لەگەڵمان بن. سڵاوو لێبێت و ناوی بەڕێزت چی بوو؟ سڵاو لە تۆش من ناوم دڵشادە زۆر سپاس. زۆر باشە کاک دڵشاد ناوەکەی خۆتت بەدڵە؟ سپاس بە خوا لێی ڕازیم. کێ ناوی ناویت؟ وەڵا من باوکم ناوی ناوم. ئەگەر ئێستا هەڵبژاردەیەکی ترێ بەنێ بڵێن ئەتوانین کە تۆ ناوەکەت بگۆڕیت لە دڵشادەوە چ ئەختیارێکی تر چ هەڵبژاردەیەکی دیکەت هەیە؟ وەڵاهی ئەوەی ڕاستی حەتا ئێستا بیرم لەوە نەکردۆتەوە بڵێم بیگۆڕم شتێکی واش بێت باوەڕ ناکەم بیگۆڕم چونکە لێ ڕازیم ناوێکە ینی چۆن بەمەیە کەلیم معنای کەلیماڵی زۆر شتەگەێنێ ئەڵێ دڵی شادە لەخوا بەزیا بێ ناوەکەش یانی بڵێ لە ڕووی دینیشەوە شتێکی ئەوە نییە بڵێ خوا نەخواسە بە کەڵک نێ یان بیگۆڕی. زۆر باشە ئەڵێن ناو هەندێک جار ڕەنگدانەوەی کەسایەتیەکان تیایا دەرەکەوێت ئەو نە کە کاتێک کە کەسێک ناوێکی غەمگینی لێنێ ئەو کەسە هەندێک جار ئەبینی دایمە بە نەرێنی بیرەکاتەوە بەڵام کە کاتێک ناوەکەی ئەرێنیانەیە ئەو کەسەش ئەبینی کە دایمە دڵی خۆشە و دڵی شادە وەکو بەڕێزت کەواتە ئەتوانین بڵێین ئەو ناوە کاتێک کە لە منداڵ ئەندرێت لە کۆتاییشا ڕەنگدانەوەی کەسایەتی لا دروست دەکات؟ بە تەئکید زۆریش هەیە ئێستا من زەلام هەیە ناوی بۆ نمونە ناوی شێرزاتە ئەڵێ وەڵای تا ئێستا شێرزادیم بە خۆمەوە نیە یانی ئەونە هین نەبووم بەلام و ئیعتیادی بووە لام بەڵام هەشە ئێستا زۆر کەس زۆر کەس گەورە بووە ناوەکەی گۆڕیوە برادەری خۆم هەیە لە مناڵی ناوێکیان لێ ناوە ئێستا گەورە بووە حەزی لێ نەبوو چووە ناوەکەی گۆڕیوە ناوێکی گۆڕیوە بە ناوێکی تر زۆر کەس هەیە کەسی خۆم هەیە نزیکی خۆم برادەرم هەیە ناوەکانیان گۆڕیوە. ناوت چی بوو؟ ناوم سەرکارە. زۆر باشە لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ زۆریش ڕازیم. کێ ناوی ناویت؟ باوکم ناوی ناوم. باشە گەر ئەو ناوە نەبوایە و سەرکار نەبوایە حەزدەکرد چ ناوێکی تر هەڵبژاردەی خۆت ئەبوو؟ ئەگەر سە جاری تریش بێ سەرکار هەڵەبژێرمەوە زۆر لێی ڕازیم چونکا باوکم ناوی ناوم. زۆر باشە کەواتە چ پەیامێکت هەیە بۆ باوکت کە ئەو ناوەی بۆ تۆ هەڵبژاردووە؟ دەستی ماجەکەم ڕێزم هەیە بۆی. ناوی بەڕێزت چی بوو؟ ئالان. زۆر باشە کاک ئالان لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ. کێ ناوی ناویت؟ باوکم. زۆر باشە ئەگەر ناوی ئالان نەبوایە خۆت حەز دەکرد ئێستا ناوت چی بوایە و هەڵبژاردەی خۆت چی ئەبوو بۆ ناوەکەت؟ هەر حەزم لە ناوی ئالانە هیچ عەیبی نییە. زۆر باشە جا تۆ دوو مناڵی چاوگەشی جوانیشت لەگەڵایە بزانین مناڵەکان ناویان چیە کچە جوان ناوت چیە؟ ڕولان. ڕولان ئەی کچە جوان تۆ ناوت چیە؟ من ناوم ژوانگە. ژوانگە ڕولان ناوەکەی تۆ مانای چیە؟ ناوەکەی من؟ بەڵێ. ناوی دایک و باوکم تێکەڵاوە یانی. لە ناوی دایک و باوکە بە تێکەڵاویەوە هاتووە زۆر باشە ڕولان ئەڵێ ناوی دایک و باوکمە بە تێکەڵاوی هاتووە من بیرۆکەیەکی نوێ بووە؟ بەڵێ خێزانەکەم ناوی ڕوانگەیە خۆشم ناوم ئالانە دوو حەرفی ئەوەڵی ڕوانگە لەگەڵ دوو حەرفی کۆتایی ئالانەکە لێکمان ناوە بووە بە ڕولان. زۆر باشە ئەی کچە جوانەکەی ترمان ژوانگە؟ ناوی ژوانگەیە هەر ئەوەڵ حەرفی ئاڕەکەی ڕوانگەمان هەڵگرتووە خستوومانە سەر ئەوەڵ حەرفی ژوانگە بووە بە ژوانگە. سڵاوتان لێبێت ناوی بەڕێزتان؟ سڵاو سەرچاو بەخێر بێن من ناوم هیوا عەبدولغەفورە. منیش ناوم غازی حەمە کەریمە. باش لە ناوەکەی خۆتان ڕازین؟ خۆی لە ڕاستیا ناو بۆ ناسینەوەیە ئیتر گرنگ نییە تۆ هەر ناوێکە هەبێ گەر ژمارەش بێ هەر بۆ ناسینەوەیە ئەگەر چەند پیتێکیش بێ هەر بۆ ناسینەوەیە ناو زۆر ناچێتەوە سەر ئەو هینی ئەو کەسە کەسایەتی ئەو کەسە ناو مەسەن خەڵک هەیە ناوی ئەمینە بەس دەستپاک نییە خەڵک هەیە ناوی شەریفە بە شەریف نییە ئەوە من لای خۆمەوە ینی وەکو ناو من لە ناوی خۆم ڕازیم من موالیدم 1959 ە 65 ساڵ عمرمە لە ناوی خۆم ڕازیم لەو کاتە بتوانن ناوی من بنێن هیوا. کاک غازی تۆ لە ناوەکەی خۆت ڕازیت؟ پێشەکی بەخێر بێن سپاس وەڵاهی ڕازی بوونەکە خۆ بە خواستی خۆمان نەبووە بە دڵنیایی ئەگەر کوردی بوایە بۆ من خۆشتە بوو لەوانە بوو حەزم کرا کوردی بوایە بەڵام باوک ناوی ناوم غازی کەواتە ئەگەر ئێستا هەڵبژاردەی خۆت بوایە لەبری ناوی کاک غازی چ ناوێکی ترت بۆ خۆت هەڵەبژارد؟ ئەگەر بە هەڵبژاردەی خۆم بوایە لەوانە ناوی کوڕە گەورەکەم هاوبیر ئەوم هەڵەبژارد لە خۆشەویستی و ناوەکەش لەبەرەوە بۆی ئەوم ناو ناوە هاوبیر بۆی حەزێکی خۆم بوو لە جیاتی خۆم با ئەو ناوی هاوبیر بێت. زۆر باشە کەواتە کاک هیوا تۆ پێت وایە لەوەی کە ناو هەمیشە ڕەنگدانەوە نیە بۆ کەسایەتیەکان هەنێ جار هەیە لەوەی کە ئێمە ناومان هەیە بۆ ڕەگەزی جیاواز بەکار ناویشمان هەیە بۆ هەردوو ڕەگەزەکە بەکارێ بۆ کچیش و بۆ کوڕ بەڵام هەنێ جار ئەو ناوە لەواچێ بۆ ڕەگەزی کچێک بەکار هاتبێ کە ناوەکەی کوڕانە بێت بڵێن ئەم ناوە ناگوجێت لەگەڵ ئەو کەسە کەواتە ناو تەنها بۆ ناسینەوەی کەسەکان نەوەک بڵێ تایبەتمەندی ئەدا بەو کەسە. بە تایبەت یانی بە تایبەتی بۆ ناسینەوەیە ئیتر ناوی هەرچیەک بێ بەلای منەوە گرنگ نیە. سڵاوت لێبێ ناوی بەڕێزت چی بوو؟ من ناوم دڵشادە. لە ناوەکەی خۆت ڕازیت؟ بەڵێ. کێ ناوی ناویت؟ من خوا عەفیکا باوکم ناوی ناوم باوکم شەهیدە باوکم ناوی ناوم و ئەو کاتێک کە ئەو ناوی ناوم بەلای خۆی خۆشترین ناو بووە لەو کاتەیە. زۆر باشە لەوەی کە ئەگەر ئێستا ناوت دڵشاد نەبوایە یان حەزتەکرد چ ناوێکی ترت هەبوایە ئەگەر هەڵبژاردەی خۆت بوایە؟ وەڵاهی خۆی ناوەکان بە پێی کات ئەگۆڕێ لەو لەو کاتەیا بڵێن لەو ساڵەیا لەو تەمەنەیا کە باوکی من منی ناو ناوە دڵشاد بەلای خۆی بەلای خۆی خۆشترین ناو بووە دڵشاد لەم کاتەشا ئێستا گەر بڵێن ناوم حەزمە کرد بڵێن لەم زەمانە بێ حەزمەکی ناوێکی کوردەواری بوایە یان ناوێکی کوردەواری تازە بوایە. زۆر باشە ئێمە هیوادارین هەمیشە دڵخۆش بی هەمیشە وەکو ناوەکەت دڵشاد بی زۆر سپاست دەکەین. زۆر سپاس بۆ ئێوەش بەخێر بێن سەرچاو. دەستخۆشی بۆ هاوکارمان پەیوەند. دکتۆرە با بۆ دەست پێ بکەین یەکێک لە بەشداربووەکان یەکێک لە میوانەکان باسی لەوە کرد کە ڕەنگە کەسێک ناوی ئەمین بێت ئەمە بە نمونە ئەیهێنینەوە کەسێک ناوی ئەمین بێ بەڵام کەسێکی دەست پاک نەبێت ناو تا چەند کاریگەری هەیە لەسەر تەواوی ژیانی ئەو کەسە؟ بەڵێ خۆی لە ڕاستیا قسەیەک هەیە ئەوترێت ئایا پەیوەندی هەیە لە نێوان ناو و ناولێنراوە؟ هەر بە شێوەیەکی گشتی ئێمەمان ناو ناوە کورسی، ئایا پەیوەندی هەیە لە نێوان کورسی و کاف و واو و ڕا و سین و یاء یان نییە؟ لە سەردەمی فەیلەسوفەکانی یۆنانەوە باسی ئەم مەسەلەیە کراوە، هەندێکیان پێیان وابووە پەیوەندی هەبووە، هەندێکیان پێیان وابووە هەڕەمەکی بووە. ئەرکی زمان زۆر قورس ئەبێ ئەگەر پەیوەندی هەبێ لە نێوان ناو و ناولێنراوە. مناڵێک لە دایک ئەبێ ئەبێ ڕاوەستین بزانین ئەم مناڵە دڵسۆزە تا ناوی بنێن دڵسۆز، ناسکە تا ناوی بنێین ناسک، جوانە تا ناوی بنێین جوان، قارەمانە تا ناوی بنێین قارەمان. ئەرکی زمان زۆر قورس ئەبێت. لەبەرئەوە پەیوەندی نییە لە نێوان ناو و ناولێنراوە. پەیوەندی نییە. یانی دەیان کوڕ هەیە ناویان وریایە بەڵام بەداخەوە لەگەڵ ئەوەیا وریاش نین، دەیان کوڕ هەیە ناویان قارەمانە و مەرج نییە قارەمانیش بن. ئەگەر وابێت ئەبێ ئێمە هەموو کچەکانمان ناو بنێین جوان و ناسک، ئەگەر وابێ هەموو کوڕەکانمان ناوەنێین وریا و قارەمان. بەڵام مەرج نییە یەعنی پەیوەندی هەبێت لە نێوان ناوەکە و ناولێنراوەکەیا. یانی شتەکە هەر پەیڕەوی زمانی مرۆڤ پەیڕەوێکی. لە ناونانا یانی لە ئاستی ناوەکانا پەیوەندی پەیڕەوێکی هەڕەمەکییە ئێمە بە هەڕەمەکیانە ناومان لە شتەکان ناوە لەبەرئەوە مەرج نییە هەر کەسێک ناوی دڵسۆز بوو دڵسۆز بێت هەر کەسێک ناوی جوان بوو جوان بێت هەر کەسێک ناوی ناسک بوو ناسک بێت ئەمە پێچەوانەکەی ڕاستە بەڵێ. باش بەڵێ. دکتۆر کاتە ناوێکی گونجاو چۆن لەم سەردەمە بۆ مناڵ هەڵبژێردرێت؟ وەکو عەرزم کردن ئەبێ ناوەکە بگەڕێی یانی هەندێک ماندووبوونی ئەوێت ناوەکە باشترە ناوێکی کوردی بێت ناوێکی سەردەمیانە بێت بەپێی ئەو قۆناغەی مناڵەکە کە لەدایک ئەبێت بگونجێت و مەجالی کورتکردنەوە و درێژکردنەوەی تیا نەبێت. ئێستا بەڕێزێک هەر لە ڕاپرسیەکەیا باسی لەوە کرد بۆ نمونە داهێنانیان کردووە ناوی پیتی خۆی و پێم وابێ هاوسەرەکەی بەیەکەوە تێکەڵیان کردووە کۆمەڵە گۆڕانکاریان کردووە ناوی مناڵەکەیان ناوە ئەکرێت لەگەڵ ئەمەیا هەیە جەنابت؟ بەڵێ ئەکرێت ئەوە خۆی ڕاستیەکەی تۆزێک چێژبەخشیشە ئەگەر ناوەکە کەم بێت دەگمەن بێت یانی بۆ مناڵەکە خۆشترە هیچ کەسێکی تر ئەو ناوەی نەبێت بەڵام لەگەڵیشیا مۆسیقی بێت ناوەکە لەگەڵیشیا گەر واتایەکی هەبێت جوانترە لەگەڵیا گەر کوردی بێت بۆ نمونە لە کۆمەڵگایەکی ئێمەیە کە لە کۆمەڵگای با بڵێین ئێستا بەرەو ڕزگاری نیشتیمانی چووین و ڕزگارمان بووە ناوەکە ناوێکی کوردی بێ خۆشترە و ناوەکە ئەبێ ئەو دایک و باوکە ئەوەندە زانیاریان هەبێت ئەگەر ئەم مناڵە چووە ناو کۆمەڵگایەکی ترەوە تەرجەمە کرا یان ببورە یان هەر خرایە سەر زمانەکەی تر مەعنایەکی خراپی نەبێت لەو زمانەیا بۆ نموونە ئێمە کە لکاوین بە عەرەبەوە خەڵکی ڕۆژهەڵات کوردی ڕۆژهەڵات کە لکاوە بە فارسەوە ئەم مناڵە چووە تاران یان چووە بەغا ناوەکەی ناوێکی خراپ نەبێت کە با بڵێین خرایە سەر ئەلف با بڵێین سەر زمانی فارسی یان زمانی عەرەبی. دکتۆر گونجاندنی ناو تا چەند گرنگە مناڵێکیان هەیە ناوێکی هەیە و مناڵەکەی تر مناڵی دووەم هەمان ناوەکەی نزیک بێت لەوە یان ئاوازی ناوەکەی نزیک بێت لەوە. پەیوەندی بە هۆشیاری دایک و باوکەکەوە هەیە. پێویستە ئەمە؟ ئارەزووی دایک و باوکەکەیە، مەسەلەن دایک و باوکەکە هۆشیارن، ئارەزوومەندن، گرنگی بە مناڵەکانیان ئەیەن. باوک هەیە سەعات و دەقە و ڕۆژ و ئەوانەی هەموو مناڵەکانی لەبەرە، ئەزانێ کەی لە دایک بوون. بە بێگومان یانی هەوڵی یاوە کە ناوی خۆشیان بۆ بدۆزێتەوە. باوکیش هەیە هەر زۆر موهتەم نەبووە یان دایکیش هەیە هەر زۆر گرنگی بە هینەکە نەیاوە، بە ناوەکە نەیاوە. ئیتر هەیە بە ئارەزوومەندانەیە، هەیە خۆی حەزەکا پێی خۆشە لەسەر یەک ڕیتمی یەک دەنگ بڕوات. مەسەلەن بۆ نموونە بە پیتی سێ دەستی پێکردووە ئەوێ هەموو مناڵەکانی تری سێ بن. بە پیتی ئا دەستی پێکردووە ئەوێ هەمووی ئا بن. پەیوەندی بە دایک و باوکەکەوەیە، بە هۆشیاریانەوەیە تا چەند حەزیان لێیە بۆ نموونە متەنەوع بێت یان یەک ئاواز بێت. مانای ناو لە ئێستایا تا چەند گرنگی پێ ئەیرێت؟ گرنگە مانای ناو ئەبێ ئەبێ. پێشتر گفتوگۆیەکمان کرد ڕەنگە ئێستا بە دایک و باوکێک بڵێی مناڵەکەت ناوی چیە بڵێ گوڵێکە لە شاخێک لە شاخەکانی ئەوە ئیسپانیا. خۆدزینەوەیە بەڵێ ڕاستە منیش توشی ئەو حاڵەتانە بووم خۆدزینەوەیە مەرج نییە هەر یەعنی دوو دەنگ یان سێ دەنگ یان چوار دەنگ بنێی بە یەکەوە ناوی مناڵەکەی پێ بنێی گرنگە ناوەکە واتای هەبێت سبەینێ مناڵە گەورە بێ ئەچێتە ناو کۆمەڵگاوە پێی ئەڵێن ناوەکەت واتای چییە؟ یانی خۆ ناکرێ بڵێ واتاکەی نازانم یان بە جۆرێک لە خۆت زینەوە خۆش نییە یانی تۆزێک ماندووبوونی ئەوێت بەرپرسیارەتیە وەکو پێشتر پێم وتن چۆن هەموو شتەکانی تر بەرپرسیارەتیە بۆ مناڵەکە ئەویش بەرپرسیارەتیە یانی دۆزینەوەی ناو بەرپرسیارەتیە بۆ ئەو دایک و باوکە و مافی ئەوانیشە ڕاستیەکەی ببورن لەم کۆمەڵگا ڕۆژهەڵاتیانەیا خەڵک زۆر تەداخول ئەکا لە ناونانی مناڵا بە تایبەتی خەسوو و خەزوور باوک و دایکی کوڕ و کچەکە یانی خزم مەسەلەن برا خوشک ئەوانە تەداخول ئەکەن بەڵام بە ڕاستیەکەی بە دەرەجەی یەکەم بە پلەی یەکەم مافی دایکەکەیە بە پلەی دووەم مافی باوکەکەیە کە خۆیان ناو بۆ مناڵەکەیان بدۆزنەوە یانی مافی خەڵکی تر نییە. زۆر باش دکتۆر با بێینە سەرەوەی کە لە ئێستایا هەندێک لە کەسەکان پێیان خۆشە ناوەکەیان بگۆڕن ئەمە لە کۆنیشا هەبوو بۆ نمونە گەر کەسێک زۆر ژیانی باش نەبوو ئەیاون ناوی بگۆڕێت بۆی باشترە پیرۆزە ئەمە یعنی ناوێکی تازە بۆ خۆی هەڵبژاردن با باسێکی ناوگۆڕێنیش بکەین. کاتی خۆی سالمی شاعیر خۆی سالم ناوی سالم لەقەبەکەی بووە نازناوەکەی بووە تەندروستی باش نەبووە نازناوی سالمیان بۆ هەڵبژاردووە بۆ ئەوەی تەندروستی باش بێت کامەران موکری بە هەمان شێوە ناویان ناوە کامەران بۆی بەختەوەر بێت مافی کەسەکەیە کە گەورە بوو تۆزێک لەمەوە پێش باسی ئەوەم کرد ئێمە کە لەدایک ئەبین پێمان ئەڵێن ئەوە ئایینەکەتە ئەوە مەزەبەکەتە ئەوە نەتەوەکەتە سەر بە نۆتەوەیت و ئەوانە ئەکرێت نەتەوە نەگۆڕێت بەڵام ئەکرێت مەسەلەن پاش دراسەیەکی زۆر بتوانی خۆت ئایینی خۆت بگۆڕیت. خۆت مەسەلەن ئەندامیەتی حیزبەکەت بگۆڕیت، باوکت شەهیدی حیزبێکە بەس ئەکرێت تۆ ئینتیمات بۆ حیزبێکی تر هەبێت. ئەویش بە هەمان شێوە ئەکرێ کە گەورە بووی ئەگەر ئاسوودە نەبووی بەم ناوە ناوەکەی خۆت بگۆڕی. بەڵام بوێرییەکی زۆری ئەوێ دکتۆر. چۆن؟ بوێرییەکی زۆری ئەوێ. بەڵێ خۆی ئەبێت تۆ بە دوای ئاسوودەییەکانی خۆتا بگەڕێی. من لەم گەڕەکە ئاسوودە نیم ئەچمە گەڕەکێکی تر، لەم دەزگایە ئاسوودە نیم ئەچمە دەزگایەکی تر. لە کوێ ئاسوودەم ئەچمە ئەو شوێنە کارەکەم. ئەگەر بەو ناوەش ئاسوودە نیم ناوەکەی خۆم ئەگۆڕم ئەیکەم بە ناوێک کە پێی ئاسوودە بم کە جێگەی شەرم نەبێت لە ناو کۆمەڵگایە و ئەمە مافی کەسەکە خۆیەتی و پێم وایە دادگاش ڕێگەی بەوە یاوە. بەڵێ دکتۆر ئێستا لە ئێستایا وەکو کۆتا پرسیاری من هەندێک لە ناوە کۆنەکان دووبارە لە منداڵ ئەنرێتەوە بەڵێ دووبارە ئەگەڕێینەوە بۆ هەندێک لە ناوە کۆنەکان ئەمە تا چەند گرنگە دایکان و باوکان لە ناونانی مناڵەکەیانا گرنگی بە ناوە کوردییە کۆنەکان بەن؟ تەوەجوهێک هەیە، بۆچوونێک هەیە، بۆ نموونە باوکەکە یا دایکەکە ئەڵێ بۆی ناوی باپیرم بە زیندووێتی بمێنێتەوە، ئەهێنێ ناوی باپیری ئەنێ لە کوڕەکەی. دیسانەوە هەر ئەچمەوە سەر ئەو خاڵەی کە ناو بەپێی قۆناغ سەرنج بەن ئێوە لە ساڵی حەفتاکانا ئێمە زۆرترین ناوی ئازادمان هەیە، زۆرترین ناوی ڕزگارمان هەیە، زۆرترین ناوی خەباتمان هەیە. بۆچی؟ چونکە لەو کاتەیە ئێمە پێشمەرگە لە شاخ بووە، سەردەمی خەباتی نیشتیمانی بووە، بەڵام لە دوای لە دوای ساڵی نەوەیەکەوە ڕاپەڕینی ساڵی نەوەیەکەوە ئەو ناوانە کەم بوونەتەوە. یعنی ناو بەپێی قۆناغەکان جیاوازن. ئێستا سەرنج بن بۆ ناوی بەتایبەتی لە شاری سلێمانیا لە ساڵی 79 و 80 بە دواوە ناوەکانی شیلان، شادان، شەهێن، شنۆ، شنە ئەمانە زۆر بوون زۆر بوون یانی ئێستا ئافرەتێک ببینە تۆ مالدی ساڵی 1956 بێت و ناوی شەهێن بێت ئەوە بە دڵنیاییەوە ناوی خۆی گۆڕیوە بە تایبەتی لە سلێمانیا ناوی شەهێن شادان بێت بە دڵنیاییەوە ناوی خۆی گۆڕیوە چونکە ئەو ناوە لەو سەردەمەیا کەم بووە نەبووە بەپێی قۆناغەکان ناوەکان جیاوازن هەر دە ساڵێک کۆمەڵێک ناو مۆدێلیان هەیە لە ناو خەڵکا باویان هەیە گرنگە ئەم ناوە ئەم مناڵە ئەچێتە یەکی سەتایی یان قوتابخانە لەگەڵ هاوپۆلەکانیان ناوەکەی هاوتەریب بێت نەک ناوێک بێت تۆزێک کۆن بێت لەگەڵ ناوەکەی خۆیان هاوتەریب نەبێت لەوە چێت ئەو هەر ئەو قسەی کە کردم ئارامی دەروونی لە ناوەکەیان نەبینێتەوە. زۆریش هەنێ جار دایک و ماوەکان هەمووشیان بەیەکەوە یەک نا لە مناڵەکەیان ئەنێن لە ماوەی یەک ساڵە لە یەکێک لە قوتابخانەکانە لە پۆلێکا زیاد لە 20 مناڵ ناوی محەممەد بوو. بەڵێ وە ڕاستیەکەی ئەو بۆچوونە هەیە لە لای خەڵک بەداخەوە ئەڵێ ناوی ئەنێ محەممەد بۆی ئینسانێکی ساڵح و باش و ئەوانە دەرچێت بەڵام ئەمە مەرج نییە ڕاستیەکەی وەکو عەرزم کردن ناوەکە و ناولێنراوەکە پەیوەندیان بەیەکەوە نییە پەیوەندی بە هۆشیاری دایک و باوکەکەوەیە کە تا چەند لەمە تێئەگەن. ئەکرێت بۆ نموونە ناوێکیشی هەبێت و هیچ پەیوەندی بە ئایینەوە نەبێت و کەسێکی زۆر متەدەین و ئایین پەروەریش بێت. یانی مەرج نییە ئەوە. یانی وەکو عەرزم کردن تۆزێک لەمە پێش ئەکرێت کچەکە ناوی ناسک بێت و بەڵام ناسکیش نەبێت. ئەکرێ ناوێکی ناخۆشی هەبێت و بەڵام زۆری ژوان بێت کچەکە. ئەری ناوێکی کۆنی هەبێت و زۆری ژوان بێت. حتا هەندێک جار ئێمە کە خوێندکار ئێت خوێندکارەکە زۆر جوان و ڕێک و پێک و ئەوانەیە ناوێکی کۆنی هەیە ئەڵێن ناوە کۆنەکەی خۆش کردووە خوێندکارەکە یعنی ئەوەندە جوان و ڕێک و پێک و بە سەلیقە و بە ماریفەتە ئەڵێن ناوە کۆنەکەی خۆش کردووە لەبەرەوە پەیوەندی بە هۆشیاری کۆمەڵگاکەوە هەیە تا چەند ئەگەنە ئەو قەناعەتەی کە ئەم کەسە مەرج نییە ناوی ئەوەی لێ بنێی ئیتر ڕێک ئاواهی دەرچێ ناوی بنێی هێمن هێمن بێت ناوی بنێی ساڵح ساڵح بێت بەڵێ یانی ئەوە ئەو مەرج نییە ئەبێت لەوە تێبگەن. پەیوەندی یعنی هێمن بوون ئەوانە پەیوەندی بە پەروەردەی دایک و باوکەکەوە هەیە پەیوەندی بە پەروەردەی قوتابخانەکەوە هەیە پەیوەندی بە کۆمەڵگاکەوە هەیە تا چەند ئەم مناڵە پەروەردە ئەکات بە مناڵێکی هێمن و ئاقڵ و ئەوانە. دەست خۆش بێت دکتۆر گیان. سوپاس بۆ تۆ زۆر خۆشحاڵ.